لم هلا دو روجا فرمانبراني ديواني چاودري دارايو دستي دسپاكيواني تايبت بس پيكرنوي پارا دخوينن. برايوبري مشقو راهنان لا ديواني چاودري داراين ناي شارتوا كهيت راهنانيك بيهو كارنيا. داوا دكات لداهاتو دا برپرسي بانكا كانش ام خولة ببينن. بوية نبوني پارا لبانكا كان دبستيتوا بهبوني سپيكرنوي پارا لهرمي كردستان. پەیوەندی هەیە بە بەڕێوەبەری بانکەکانیش ئەو بابەتە، بەڵێ ئەو بابەتە هەیە. ئێستا نەبوونی سیولە کاریگەری زۆری لەسەر بارودۆخی ئێستا هەیە لۆ نمونە کە مەسەلە کارمەندێک یاخود هەر کەسێک کە دەچێت چەچێک وەردەگرێت دەچێتە بانکە پارە نییە، ئەوە نیشانەی ئەوەیە کە ئەو کێشەیە هەیە و هەستیشی پێی دەکرێت. فەرمانبەرانی بەشداربووی ئەم خولە هەرچەندە خۆیان دەڵێن ئەوان پێشتر بە یاسا کۆنەکان کاریان کردووە، بەڵام ئێستا دەتوانن بە ڕێگەی پێشکەوتووتر ئەم بابەتە چارەسەر بکەن. بابەتی غەسیل ئەموال ئێمە کەم بەکاری ئێنین لای خۆمان، بە تایبەتی کە لەگەڵ ئیشی بانکە حسابی بانک غەسیل ئەموالەکەی لە بانک ئێمە ئەوە تووزێک کەمە لای ئێمە نامۆیە، زۆر ئیشمان پێی نەکردووە. ئەو بە تەفاسیلی باسی کردبوومان و تێیگەیاندین. گشت وڵاتانی جیهان بە عێراقیشەوە خاوەن یاسایەکی تایبەتن بە سپیکردنەوەی پارە. ئەو راهێنەرەی کە دوو ڕۆژە میوانی دیوانی چاودێری داراییە ڕەخنە لە هەرێمی کوردستان دەگرێت کە تاکو ئێستا نەیتوانیوە یاسایەکی تایبەت بەم پرسە دابڕێژێت. أما فيما يتعلق في إقليم كردستان في مجال مكافحة غسل لهريمي كردستان بيويستا ياسايكي تايبت بنيشتني سبيكر نوي بارا هبيت لبر اوي ريكوتنو برياري انجمني ياسايشي نتوي قرتو كان هيا كولاتان ناچار دكاد ياساي تايبت بنيشتني شوشنوي بارا هبيت اتفاقيات وقرارات مجلس أمن سپیکر نەوەی پارە کێشەیەکی گەورەی وڵاتانی جیهانە کە بەهۆیەوە پارەیەکی زۆر لە داهاتی گشتی شوێن بزر دەکرێت، بۆیە بەدیوێکی هەرە دیاری گەندەڵیش ناسراوە. گۆرانشاخەوان، کوردستان 24، هەولێر.